سڵاو، ئەم کاتە و هەموو کاتێکی ژیانتان باش بینەرانی خۆشەویست. لەگەڵتانم بۆ پێشکەشکردنی درێژەی بەرنامەکانی ڕاستەوخۆی ئەمڕۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە، واتە 25 خەرمانان، ساڵوەگەڕی دووەمین ساڵی شۆڕشی ژینا کە لە کوردستانی شۆڕشگێڕەوە دەستی پێکرد. ڕۆژی یەکشەممە 25 خەرمانان خەڵکی تێکۆشەری کوردستان بەدەم بانگەوازی بنەماڵەی دادخوازان، حزب و لایەنە سیاسی و مەدەنییەکانەوە چوون و وێڕای هەڕەشە و گوشارەکانی کۆماری ئیسلامی، هاوکات لەگەڵ ساڵڕۆژی قەتڵی حکوومەتیی ژینا ئەمینی و دەسپێکی بزووتنەوەی ژن ژیان ئازادی لە شارەکانی سنە، پیرانشار، سەقز، مەهاباد، بۆکان، نەغەدە، دیواندەرە، کرماشان، مەریوان مانیان گرت. بەپێی ئەو هەواڵانە هەواڵ سەرەتاییەکان کە بڵاو کرایەوە، بەدوای بانگەوازی مانگرتن زۆربەی شارەکانی کوردستانی سەربەرز بەم مانگرتنە پەیوەست بوون. بەمجۆرە خەڵکی شۆڕشگێڕی کوردستان جارێکی تر بە هاودەنگی و هاوپشتی لاپەڕەیەکی دیکەیان لە مێژووی خەبات و خۆڕاگری دژ بە دەسەڵاتی کۆماری ئیسلامی تۆمار کرد. ئەمڕۆ یەکشەممە 25 خەرمانان خەڵکی شارەکانی کوردستان بۆ درێژەدان بە خەباتی خۆیان، بۆ سەلماندنی مافە ڕەواکانی خۆیان، بۆ ژن، بۆ ژیان، بۆ ئازادی، بۆ ڕێزگرتن لە یادی ژینا و هەموو گیانبەختکروانی بزووتنەوەی ژینا هاتنە دەنگ و لە هەڵمەتێکی بوێرانەدا مانیان گرت. بە بانگرتنی ڕۆژی یەکشەممە کوردستان جارێکی تر پێشەنگی خۆی لە بزووتنەوەی ژینا، سەربەرزی خۆی لە خۆڕاگری، هاوپشتی و هاودەنگی خۆی دژ بە سەرکوتی کۆماری ئیسلامی هێنایە سەر شانۆ. بینەرانی ئازیز، بۆ باسی زیاتر و هەڵسەنگاندن لەسەر مانگرتنی ئەمڕۆی شارەکانی کوردستان داوامان لە هاوڕێ حەسەن ڕەحمان پەنا، ئەندامی کومیتەی ناوەندی کۆمەڵە کردووە کە بێت و قسە و باسێکمان بۆ بکات. هاوڕێ حەسەن، ئەم کاتتان باش، سپاس بۆ ئامادەبوونت دووبارە لە تەلەڤیزیۆنی کۆمەڵە. ئەم کاتەی ئێوە هاوکارانتان باش، سڵاو و ڕێزم هەیە بۆ بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵە و لە خزمەتتانم. زۆر سپاس کاک حەسەن. هەر وەکو لە پێشەکیەکە ئاماژەم پێکرد، ئەمڕۆ کوردستان یەکپارچە جارێکی تر بەڵگەیەکی زێڕینی لە مێژووی خۆی تۆمار کرد و جواوی حزب و لایەنە سیاسیەکان بە مانگرتنی گشتیان داوە. هەڵسەنگاندنتان لەم مانگرتنە چییە؟ بەڵێ، من سەرەتا ئەم سەرکەوتنە کە یەکێکیکە لە لاپەڕە زێڕینەکانی شۆڕشی خەڵکی کوردستان دەبێت بۆ ئێستە و بۆ داهاتوو و بۆ خەباتی هاوبەشمان، پیرۆزبایی دەکەم لە هەموو خەڵکی کوردستان، لە بنەماڵەی گیانبەختکردووان، لەو تێکۆشەر و هەڵسوڕاوانەی کۆمەڵە و هەروەها لایەنە سیاسییەکانی تریش کە لە ناوخۆی وڵات لەگەڵ تێکۆشەرانێک کە سەربەخۆیش بن کاریان کرد، لە شەو ڕۆژیان نا سەریەک ماندوو بوون و ئەو مانگرتنەیان بە سەرەنجام گەیاند. ئەوەی ڕاستی بێت، باسکردن لە هەڵسەنگاندنی ئەم مانگرتنەی ئەمڕۆکە، من لام وایە پێویستە لە چاوی دوژمنەکەمانەوە چاوی لێ بکەین. جمهوری ئیسلامی بە کردەوەی خۆی هەڵسەنگاندنێکی بۆ مانگرتنی ئەمڕۆکە کرد. هەر لە دوێنێوە لە بواری عەوامفریوی و فێڵ و تەڵەکە کە لە بەرنامەکەی پێشوودا باسمان کرد لەوەی کە خەڵک بەرن بە ناوی فستیواڵیان هەیە، لەوەی کە دەف لێدان و ئەوانە لە شاری خۆڕاگری سنە لە 4 و 5ی ئێوارەی ئەمڕۆکەوە ڕێبخەن، کە هەمووی ئەمانە لەگەڵ شکست بەرەوڕوو بوونەوە، هەتاکوونێ هەڕەشە و گوڕەشە و ترساندن و ئەگەر دووکانەکانتان دانەخەن پلۆمپیان دەکەین، ئەگەر دوکانەکانتان داخرابێت پلۆمپیان دەکەین، ڕەنگیان لێ دەدەین و نایەڵین دووبارە بچنەوە سەر کار، هەتاکوونێ هەڕەشە لەو کارمەندانەی کە کاری ئیداری و دەوڵەتی دەکەن و ئەو کارگا و کارخانە و شوێنانەی کە کرێکاران کاری تێدا دەکەن، وەحشەتی جمهوری ئیسلامیمان لە هەمووی ئەوانەیە بۆ دەرکەوت. لە دوێنێکەوە دوای ئەو بانگەوازەی کە بنەماڵەی ژینا، ژنیای جوانەمەرگ لە شاری سەقز کردیان کە خەڵک بێن بەیەکەوە چینە سەر گۆڕستانی ژینا و لە ئاوایی ئایچی، هەر دوێنێکە سەدی ئاوی سەدی چراغوەیسیان بەردایەوە دەوروبەری گۆڕستانی ئارامگای ئایچیان هەر لەسەر لە بەیانی ئەمڕۆکەوە داگیر کرد، هێزی چەکداریان لێدانە، زرێپۆش و سلاحی تەنانەت نیوە قورس و کەرەستەهای شەڕیان لەوێ دانا لەگەڵ خەڵکێکی بێچەک و بەڵام خەڵکێکی یەکگرتوو، نیشانیاندا کە جمهوری ئیسلامی چەندە دەترسێ. لە شارەکانی دیکەوە هێزیان هێنا ناو شارەکانی کوردستان. هەر دوێنێ کە بە دەیان مینوبوس و ئوتوبوس ژنانی ڕەشپۆشی لە هەمەدان و شوێنەکانی دیکەوە هێنا و ڕژانیان لە ناو شاری سنە و مانۆڕیان پێدان بۆ ئەوەی کە خەڵکی تێکۆشەری ئەو شارە وەحشەت زەدە بکەن لەوەی ئەگەر ئێوە دوکان و بازاڕەکانتان داخەن ئێمە قەرەباڵخی شار دێڵینەوە. بۆیە ئەگەر سیمای دوژمنەکەمان چاو لێ بکەین، لە سیمای ئەو دوژمنەدا ئێمە سەرکەوتنی ئەو مانگرتنە بەدی دەکەین. ئەگەر لە هێندێک لە شارەکان کەمتر بەشدار بوون، ئەگەر لە مەواردێکیشا بووبێت بەشدارییەکە کەم بووبێت، بەراستی ئەوە لەوەوە نییە کە خەڵک دڵیان لە لای مانگرتووان و لە بە سەرەنجام گەیاندنی ئەم خەباتە نەبووبێت، بەڵکو هۆکارەکەی بۆ ئەو فەزا نیزامییە دەگەڕێتەوە، بۆ ئەو ترس و خۆفە دەگەڕێتەوە و هەروەها کەسانی دوودڵیش بوون کە باشە مانگرتن چی دەکا، بە کوێمان دەگەیەنێ؟ بەڵام سەرەڕای ئەوە گەورە شارەکانی کوردستان، سنە بە تایبەت، سەقز، مەهاباد، بۆکان، دیواندەرە، پیرانشار، زۆر جێگا و شوێنی دیکە نیشانیان دا کە مانگرتن سوننەتێکی شۆڕشگێڕانەیە، سوننەتێکی یەکگرتووانەیە و شێوەیەکە لە یەکێکە لە شێوەکانی خەبات لەگەڵ جمهوری ئیسلامی کە یەکگرتوویی ئێمە نمایش دەدات لە بەرابەر ئەو دەوڵەتە دڵڕەق و بێ ڕەحم و سەرکوتکەرەدا. بۆیە بە باوەڕی من ئەو بانگەوازە لە جێگای خۆی بوو، ئەو بانگەوازە جوابی خۆی وەرگرتەوە و خەڵکی کوردستان بەو مانگرتنەی ئەمڕۆکەشیان بۆ جارێکی دیکە لە ماوەی دوو ساڵدا بە پێنج شەش دانە مانگرتنی یەکگرتووانە لە تولی دوو ساڵدا نیشانیاندا کە کوردستان کڵپەی ئاگرە، جمهوری ئیسلامی لە واقعدا لەسەر ئاگرێک خەریکە دەسەڵاتی خۆی بەڕێوە دەبا کە وەکو خۆڵەمێشێک وایە هەر کاتێک ئەو بایە کە بای بزوتنەوەی ژن ژیان ئازادیە لێ بدات ئەو خۆڵەمێشە لا دەدا و ئەو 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 ئاگرە بڵێسە دەسێنێ و کۆماری ئیسلامیش باش ئەوە دەزانێ و باش دەزانن کە ئەوان لەسەر دەریایەک لە نفرەت لە بێزاری لە ڕق لە کین و تووڕەیی ئەو خەڵکە دەسەڵاتی خۆیان دەبەنە پێشەوە و باوەڕی من مانگرتنی ئەو ڕۆکەیش لە مێژووی خەڵکی کوردستانە تۆمار دەکرێت. بەڵێ زۆر سپاس کاک حەسەن هەڵسەنگاندنی ئێوە لە سەر ئەم مانگرتنە چییەوە دەتوانێت چ پەیامێکی هەم بۆ خەڵکی کوردستان و هەم بۆ کۆماری ئیسلامی خۆی بێت؟ من بەشی هەڵسەنگاندنەکەم عەرز کردن کە پێم وابێ مانگرتنێکی سەرکەوتوو بوو سەرەڕای ئەوەی کە هێزی زۆر و زەبەندی جمهوری ئیسلامی و هەڕەشە و کوشتن و بڕین و ئەوانیان هێنا ئاراوە مانۆڕیاندا لە شارەکانەوە وتم لە ناوچاوی دوژمنەکەمانەوە دەبێت تاکتیکەکان و هەڵسەنگاندنی هەڵوێستەکانی خۆمان ببینینەوە هەڵسەنگاندنی بۆ بکەین جیا لەوەی کە واقعیەتەکان چیمان پێدەڵێن لە ماوەی ئەو یەک ڕۆژەدا. ئەوە بە ڕۆشنی ئەوە نیشان دەدات کە ئەم مانگرتنە مانگرتنێکی سەرکەوتوانە بوو و بۆ ئێستا و دواڕۆژ من پێم وابێ هەر هەنگاوێکە لە دڵی خەباتی جەماوەریدا سەرکەوتن بەدەست دێنێت بەردێک لەسەر بەردێکدا دەنێت هەنگاوێک بەرەو سەرکەوتن نزیکمان دەکاتەوە. هەنگاوێکی زیاتر دەمان باتە پێشەوە. بە باوەڕی من ئەو مانگرتنەی ئەوڕۆکە ڕۆحی هاوکاری، ڕۆحی تەبایی، ڕۆحی زاڵبوون بەسەر سستی و ناکارامەیی و ڕێگاچارەهایەکی کە تەرەفدارانی کۆماری ئیسلامی و لایەنگرانی بەرەی ئیسڵاحات و لیبراڵەکان و ئەوانە دەیخەنە پێش پای خەڵک کە هیوایان ببێت بە پزشکیان. کە ئومێدیان ببێت کە ئەوە بە کوردی لە جێگایەکا قسەی کردووە و زمانی کوردی و تورکی و فارسی بەکار دێنێ، ئەوانە دەکا بە بڵقی سەر ئاو و نیشانی دەدات کە خەڵکی شۆڕشگێڕ، خەڵکی خەباتکار، خەڵکی ئومێدەوار بە ئاڵوگۆڕ ناتوانن لە ناو سیستمی دەزگایەکی سەرکوتکەرا هیوایان بە ئاڵوگۆڕ ببێ و ناتوان لە ناو ئەو سیستمەدا ڕێگاچارە بدۆزنەوە، بەڵکو ڕێگاچارە لە شەقامایە. ڕێگاچارە لە یەکگرتووییە، ڕێگاچارە لە ڕێگا خەباتێکی دڵسۆزانەی شۆڕشگێڕانەی جەماوەرییە کە ئەتوانێ ئەوانە بەدەست بێنێ. بۆیە ئەم مانگرتنەی ئەمڕۆکە بە ڕەئی من وەکو باقی ئەو خەباتەی کە کردوومانە و نەتیجەی بووە خەڵکی کوردستان لە ئاستی ئێراندا، ئوستانە جۆراوجۆرەکانی، لە ئاستی ناوچەکەدا و لە ئاستی جیهاندا. جارێکی کە مەترەحی مەترەح بووەوە مەترەحی دەکات و خەڵک بەڕێز و حورمەتەوە چاو لەو کەسانە دەکەن کە ئەم مانگرتنەیان چ وەڕێخست چ بە سەرەنجامیان گەیان. و مەعلومە خۆ لەم شەرایەتی بێنانی و ئاوی و گرانی و هەژاریەی کە لە کۆمەڵگای ئێرانا هەیە، لەو بوحرانە قووڵە ئیقتسادیەی کە جمهوری ئیسلامی بەسەر ئەو کۆمەڵگای دا سەپاندووە، خەڵک نانی ئەمڕۆکەیان لە گرەوی کارکردنی بەیانیاندایە، ئەو کەسانەی کە دووکانیان داخستووە، بازاڕیان داخستووە، ناوەندە کارگا و سەنعەتی و ئەوانەی کە کاریان تێدا کردووە ئەوانەیان داخستووە، ئیدارەیان داخستووە، هەمووی ئەوانە لە واقعدا لە دەم ماڵ و منداڵەکەی خۆیانیان گێڕاوەتەوە. بەڵام لەو لاوە چییان بەدەست هێناوە؟ خۆشەویستییان لە ناو دڵی خەڵکی کوردستان و لە ناو خەڵکی دیکە دروست کردووە، ئیحترامیان دروست کرد، جارێکی دیکە نیشانیان دا کە کوردستان ئەو ناوچەیەیە، ئەو مەڵبەندەیە کە سەری تەسلیم دانانەوێنێت. کوردستان ئەو شوێنەیە کە دەبێت دەرسی لێ فێربی، دەبێت ئەزموونی لێ فێربی، دەبێت لێی فێربین، یەکگرتوویی لێ فێربی. جارێکی دیکە دروشمی ژن ژیان ئازادی جارێکی دیکە کوردستان تەئکیدی لەسەر کردەوە هەتاکوونێ بە سەرەنجام گەیاندنی ئەو دروشمە هەر کەماکان لە سەحنەی خەبات و موبارزەدایە، بەڵام موبارزەکردن لەگەڵ دیکتاتۆرییەکی وەکوو جمهوری ئیسلامی لە کاناڵها و ڕێگاهای جۆراوجۆرەوە تێپەڕ دەبێ. مانگرتن یەکێ لە باشترینی ئەو ڕێگایانەیە. مانگرتن ئینفعال و لە ماڵەوە دانیشتن و دەست لەسەر دەست دانەنان نییە. مانگرتن تێکهەڵپێکانی هەڵقەهای خۆشەویستی، هەڵقەهای خەباتکارانە، هەڵقەهای ڕێگا چارەی تر بینینەوە بۆ کۆتایی هێنان بەو ستەم و بێعەداڵەتیانەیە کە لەسەر شانیانە. بۆیە کانێ ئەم مانگرتنە دەرس و ئەزموونی زۆری تێدایە، لە عەینی حاڵە خاڵە لاوازەکانیشی دەبێ هاوکات ببینین کە بێگومان ئەو بەشانەی کە بەشایکی کەم کە بەشداریان نەکردووە و ترسان ئەوە دەبێ وە بیر بێنینەوە. هەر سبحەینێ و دوو سبحەی دەبیننەوە کە هیچ ناقەومێ بە غەیرەز ئەوەی کە ئەوانەی کە لە مانگرتنەکەدا بوون ئیحساسی غرورەکەن، ئەوانەی کە نەبوون لەو غرورەیە بەشدار نین، دەبێ سەرکۆنەیان بکەین، دەبێ ڕەخنەیان لێ بگرین، دەبێ پێیان بڵێین جارێکی کە ئێوەش بەشدار بن لەگەڵ هاودووکانیەکەی خۆت، لەگەڵ کارمەندەکەی پەنای دەستی خۆت، لەگەڵ هاوگەڕەکەکەی خۆت و ئەوە ئەرکی سەرشانی هەموو لایەکە. بۆیە کانێ من پێم وابێ ئەو دەرس و ئەزموونانەیشی تێدایە و جونبشی کوردستانی موعتەبەرتر کرد لە ناوچەکەیشدا لەو دیو سنوورەکانەوە بۆ کەسانێک کە پیان وابێ مەسەلەن حیزب و ڕێکخراوە سیاسییەکان جێگە و پێگەیەکیان نییە بە مەیلی خۆیان دەتوانن بە چارەنووسیان کایە بکەن یا کەسانێکی کە لە دەرەوەی وڵات دانیشتبێتن و باو بالۆرەی تەسلیم و ئەوە چی بەسەر ئەم لایەن و ئەو لایەن هات دەبێ بزانن ئەو لایەنانەی کە ساڵهایە ماونەتەوە لە ناو خەڵکی کوردستانە، چ بە ڕێکخراوەکانی خۆیان لە ناو خەڵکی کوردستانە، چ بە هێزیان لە سنوورەکانە ئاویان هەست نەکردووەتەوە، بەردیان لەسەر بەرد داناوە، ئەم ڕۆژانەیان دروست کردووە کە ئەو مانگرتنانەی تێدا بەدی دێت و ئەوانە بێگانەن بەو تاریخە، ئەوانە ناتوانن دەرکی ئەو وەزیەتە و ئەو تایبەتمەندی و ئەو فیداکارییە بکەن، ئەو کەسانەی کە دێن و فیداکاری بە هەزاران ئینسان لە ئەم دیو سنوورەکانەوە تەحقیرەکەن خۆیان تەحقیر کراون. خۆیان کارێکیان پێ نەکراوە بۆیەکانی لە چاو خۆیانەوە بۆیەکانی ئەوڕۆکە بە نەوعێک هاودەنگ لەگەڵ جمهوری ئیسلامی دێن و لۆمەی حزب و لایەنە سیاسییەکانەکەن کە لێرە کۆڵیان نەداوە و کۆڵیش نادەین و بە تایبەت ئێمە کۆڵیش نادەین لەو وەزیەتەدا. بۆیە من لام وایە ئەوە دەستکەوتی بە نرخی هەیە بۆ دوا ڕۆژمان، بۆ خەباتمان، بۆ مبارزەمان و جارێکی کە پەیوەندی خەڵکی کوردستانی لەگەڵ یەکتری بەهێز کرد، پەیوەندی حزبە سیاسییەکانی لەگەڵ خەڵکی کوردستان بەهێز کرد، پەیوەندی بزووتنەوەی شۆڕشگێڕانەی کوردستانی لەگەڵ بزووتنەوەی سەرتاسەری ئێران بەهێز کرد، سۆز و هاودەنگی خەڵکی ناوچەکەی جارێکی دیکە بۆ لای خەڵکی کوردستان ڕاکێشایەوە و نیشانیان دا و پێیان سەلماندن کە کوردستان ناوەندی کۆڵنەدانە، ناوەندی تەسلیمبوون نییە، حەتتا ئەگەر حیزبە سیاسییەکانیش نەمێنن، حەتتا ئەگەر بە نەفەریشیان نەمێنێ، هەمووشیان لەبەین بچن، ئەو خەڵکە جارێکی دیکە حیزب دروست دەکاتەوە، ڕێکخراو دروست دەکات، سوننەتەکانی هەیە، ئەدەبیاتەکەی هەیە و هەمووی ئەوانە ئەوەیان نیشان دا بە ئێمە. هەر بۆیە کانیشە من پێم وابێ ئەوە ئەو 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 ئەزموونەیە و ئەو دەرسانەیە و ئەو پەیوەندییە بەهێزەی لە ئاستی کوردستان، لە ئاستی ئێران، لە ئاستی ناوچەکەوە، لە ئاستی جیهانیش هەر ئەو خەباتەی کە دوێنێکە لە دەرەوەی وڵات کرا. بۆ ئومێدەواری بە خەباتی ئەمڕۆکە بوو کە بەشی زۆری ئەو تێکۆشەرانە دەیانزانی کە ئەوڕۆکە لە شارەکانی کوردستان مانگرتن دەبێ لە 17 18 وڵات ئەوانیش هاتنە سەر شەقامەکان تەنانەت ناوەندەکانی ڕاگەیاندن لە وڵاتەکانی خۆیان میدیا فارسیەکان ئەگەرچی زۆر بە کەمی بەشێکیان دڵیان لای جمهوری ئیسلامیە بەڵام لە شوێنەکانی کە ئەوانە منعکس بووەوە ئەو ئینعکاسە ئینعکاسی ئەو خەباتەیە ئەو جۆش و خۆشەیە گەر لە شەقامەکانی ئوروپا و کانەدا و ئوسترالیا و ئەمریکا و ئەوانە دێنە سەر دێنە سەر گڕوتینی ئەو خەبات و ناڕەزایەتیانەیە کە لە ناوخۆی کوردستانە هەیە. بەڵێ زۆر سپاس کاک حەسەن بینەرێکمان پەیامێکی ناردووە هەر لە ڕاستای ئەو قسانەی ئێوەیە سپاسی کردووە لە بەرنمەکەمان و پرسیاری کردووە کاک حەسەن کاریگەری ئەم شۆڕشە ئەم مانگرتنە لەسەر شۆڕشی ژینا و ئەوەی کە حزبەکان یەکگرتوانە نەیانتوانی بانگەوازێکی هاوبەش بن ئەتوانێت چه پەیامێکی بێ بۆیان؟ دەزانی من دوێنەکەش باسم کرد ئەوەی کە نەیانتوانی پەیامی هاوبەشیان بێ باوەڕی من نابێ زۆر لەسەر ئەوە ئەوە بکەین بە زەعفێکی گەورە بەڵام ئەوەی کە تقریبا هەموو حزبەکان بەشداریان کرد ئەوە نقطە قوت بوو ئەوە باش بوو کەسێک نەیکردایەت یا کەسێک مەسەلەن مانگرتنی 84مان لە بیرە کۆمەڵە بە تەنیا خۆی بانگەوازی کرد لایەن بوو کە ڕاگەیاندنی داوتی ئەوە ئەو بانگەوازە بانگەوازی کۆمەڵە نییە بەشداری مەکەن لایەنی تر بەشداری نەکرد تێدا بەڵام قەیناکە بە هەر کەسێ بە ئەدەبیاتی خۆی ئەوە تێکرار نەبوو ئەو سەفەرە و سەفەرەکانی تریش بۆیە ئەوە ئەزمونە ئەوە دەرسە کە وەریان گر لەو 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 شێوە کارە بۆیە کانێ بە باوەڕی من خب تەبعەن ئەگەر جاری وا هەیە کۆدەنگی ببێ باشترە خەڵک هەر ئەم لە پەیامەکانی دوێنێشەوە لە قسە و باسەکانە دەوترا کە بۆچی یەکگرتوو نابن بۆچی پەیامی هاوبەشتان نەبوو بۆ ڕاگەیاندنی هاوبەشتان نەبوو خۆ بەوە زافێک بۆ بە معنایەک بەڵام بە باوەڕی من ئەوە ئەوە زافێکی هێندە مهم نییە کە هەموو جارێک بیڵێینەوە بە دەلیلی ئەوەی کە هەر ئەوەی کار حزبێکات بە ئەدەبیاتی خۆیەوە ڕاگەیاندنی خۆی دا، قسەی خۆی کرد، تەلەڤیزیۆنی کۆمەڵە لەو دوو ڕۆژەدا نەتەنیا لە هەڵسوڕاوان و فەعالینی خۆی، بە دەیان هەڵسوڕاوی ناسراوی لە کوردستانا هێنا، مساحبەی لەگەڵ کردن، قسەی لەگەڵ هەر کام ئەرزیابیەکە. خۆ ئێمە قەرار نییە هەموومان یەک ئەرزیابیمان بێ، یەک هەڵسەنگاندنمان بێ، یەک بەرنامەمان ببێ. خۆ ئەوە بەڵام کە کۆدەنگی دروست بوو لەسەر خودی مانگرتنەکە، ئەوە حەرەکەتێکی گەورە بوو. بە نظری من ئەو پەیامانەیش کە هاتن بۆ زۆر یەک لە لایەنەکان ئەو قسەشی تێدا بوو کە بلاخەرە هێز لە یەکگرتوویدایە ئێمە حەولمان بۆ داوە بۆ ئەوەی کە عەلا ڕەغمی هەموو ئەو جیاوازیانەی کە عەرزم کردن فکری سیاسی بەرنامەیی استراتێژی بەڵام بە هەمووی ئەوانەوە پێمان باش بوو کە ئەو ئەو کۆدەنگیە ببێ بەڵام کە نەبووە زۆر شتێکی عجایب نەقەوماوە بەڵام لایەنەکانی کەش هەر کەسێک لە جێگای خۆیەوە لە لای خۆیەوە حەولی داوە بۆ بە سەرنجام گەیاندنی ئەو خەباتە تەسیری لەسەر شۆڕشی ژینا چی دەبێ بە نظری من ئەو مانگرتنە لە واقعدا پەیامی درێژەی شۆڕشی ژینایە تەئسیرەکەی ئەوەیە کە شۆڕشی ژینا زیندووە، شۆڕشی ژینا لە ئەشکالی جۆراوجۆریا زیندووە. هەر ئەوڕۆکە مەسەلەن جیا لەوەی لە چەندین شوێن لە شارێکی وەکوو کرماشان مانگرتن بووە، بەڵام لە کات لە پەنای ئەوەیشدا مەجموعەیەکی زۆر لە کارمەند و لە بازنشەستە و لە کەسانێک کە نانیان لە دەست جمهوری ئیسلامیدایە ئەوان چوونەتە بەر ئیدارەکان و بەر شوێنەکان و مانگرتن و اعترازیان کردووە پلاکارتیان بەرز کردوێتەوە هەمووی ئەوانە ئەو گڕوتینە لە شۆڕشی ژیناوە دەبێ ببینین ئەو کەسانەی کە لە بەر دانیشگای تارانە بە جۆرێک دەنگی اعترازیان بەرز کردوێتەوە ئەو کەسانەی کە لە شوێنەکانی دیکەدا چوونەتە سەر گۆڕی گیان بەخت کردووەکان ئەوانە ئەشکالی جۆراوجۆری زیندووبوونی ئەو ئەو شۆڕشیان نیشانداوە ئەوانەی کە هاودەردیان کردووە لەگەڵ بنەماڵەی گیان بەختکردوانی شۆڕشی ژینە هەمووی ئەوانە نیشانیان داوە کە ئەو شۆڕشە درێژەی هەیە بۆیە لە ئێستا بەولاوە ساڵ ڕۆژی گیان بەختکردووەکان دەست پێ دەکات داوای ئێمە ئەوەیە داوای من ئەوەیە کە لە خەڵکی کوردستان ئەو بنەماڵانەی کە سبحینێ ساڵ ڕۆژی گیان بەختکردنی فڵان جەوان و تێکۆشەرمان لە بۆکانە لە ورمێیە لە کامیارانە لە سنەیە لە مەهاباتە لە سەقز لە هەر کام لە شارەکان مەریوانە بە دەمیانەوە بچین با بە تەنیا نەچنە سەر گۆڕی عزیزەکانیان بە دەیان و سەدان چەپکە گوڵ بەرین لەوێ داینین ئەوە درێژەی شۆڕشی ژینایە شۆڕشی ژینا لە ئەشکالی جۆراوجۆریدا. لە مانگرتنەوە، لە ئیعترازەوە، هەر ئەوەی کە دوێنێ داوایان کرد ئەمشەو لەسەر شەقامەکان زیندوو لەسەر بانەکان دینە سەر بانەکان و هاوار دەکەین کە بژی شۆڕشی ژینا و بژی ژن ژیان ئازادی و کارێکی باشە ئەوانە ڕەنگدانەوەی دەبێت ئەوانە تەسیری دەبێت. بۆیە من لام وایە خودی ئەو مانگرتنە پەیامێکیشە بۆ درێژەدانی شۆڕشی ژینا، بۆ زیندووبوونی شۆڕشی ژینا و لە ئەشکالی دیکەیدا بە هەر نیسبەتێک کە توانمان، زەرفیەتمان لە بەرابەری ئەو ڕژیمە دڕندە و زاڵمەدا هەیە، دەبێت زیندووبوونی ئەو شۆڕشەی تێدا نیشان بدەین. بەڵێ زۆر سپاس کاک حەسەن. کاک حەسەن وەکو خۆشتان ئاگادارن ئەمڕۆش لە هەواڵەکان بڵاوکرایەوە بنەماڵەی ژینا ئەمینی کە ویستیان بچنە سەر گۆڕی ژینا لەلایەن کۆماری ئیسلامیەوە حەسری خانگی کران بە پێی هەواڵانەی کە بڵاوکرایەوە. پێتان وایە بۆ کۆماری ئیسلامی ئەوەندە نگەرانە لەوەی کە بنەماڵەیەک بڕێتە سەر گۆڕی کچەکەی؟ ئەو نیگەرانیە دیارە ئەوان شۆڕشی ژینا لەکو لە ناوەکەی دیارە بە گیانبەختکردنی ژینا و لەسەر گۆڕستانی ئایچی لە واقعدا چەخماخەکەی لێدرا، بەڵام ئەو نیگەرانییە تایبەتییەی کە لە دادە موژگان و کاکە ئەمجەد هەیانە بە خاتری ئەوەیە کە ئەوان لە واقعدا ناوەکەیشیان وەکو ناوی زۆر یەک لە گیانبەختکردووانی خانەوادەی گیان جیهانی جیهانی بووەتەوە، ئێرانی بووەتەوە، خەڵک ڕێزیان لێگرن. ئەوان نیگەران بوون بە چوونی ئەوان بۆ سەر گۆڕی ژینا، بە سەدان و هەزاران و دەیان هەزار کەس دەگەڵ ئەوان دەجووڵان، دەچوون بۆ ئەو گۆڕستانە، بۆ ئەو ئارامستانە و دەیانزانی کە لەوێ بۆیان کونترۆڵ ناکرێ. دەیانزانی ڕووداوی دوو ساڵ لەوە پێشی ئەم کاتانە تێکرار دەبێتەوە کە خەڵک چۆن ڕژانە سەر هاتنە ئارامستانی ئایچی و چۆن ڕێزیان لە ژینا گرت، چۆن چەندانە هەڵسوڕاوی دڵسۆز و کۆڵنەدەری کە لە سیاچاڵەکانیش هاتبوونە دەرەوە قسەیان کرد، سوخەنڕانیان کرد، پەیامیان گەیاند و جرەقەی شۆڕشی ژینایان لێدا. جمهوری ئیسلامی نگەران بوو کە جارێکی دیکە ئەو ئاگرە دیسان بڵێسە بستێنێ بە خاتری ئەوە، بەڵام بە بە حەسری خانەگی کردنی دادە موژگان و کاکە ئەمجەدیش ئەوان لە واقعدا سۆزی خەڵکیان بۆ لای ئەوان زیاتر کرد، دڵسۆزی خەڵکیان بۆ لای ئەوان زیاتر ڕاکێشا، ئیعتبار و ئیحترام و شەخسیەت و کەسایەتی ئەوان و بە سەدان خانەوادەی دیکە، نەک هەر ئەوانی شۆڕشی ژینا، ئێمە لە بیرمانە کە لە ساڵەکانی ئەنگوستەچاوی دەهەی شەستدا وەختێ زیندانییەک ئیعدام دەکرا، وەختێ پێشمەرگەیەک گیانی بەخت دەکرد، وتم تەلەڤیزیۆن نەبوو، ڕادیۆی کۆمەڵە دەیخوێندەوە، بە سەدان کەس لە شاری سنە عەکسی ڕۆڵەکانیان فەوری دەخستە ژێر چارشێوەکانیانەوە دەچوون و لەو ماڵانە مەراسمیان دەگرت. چەند ئەو خانەوادانە خۆشەویستن. هەر ئەوڕۆکە دایکێکی 80 90 ساڵ تەمەن، باوکێکی 80 90 ساڵ تەمەن لە شارەکانی کوردستانا فەوت دەکات بە هۆی تەمەنەوە، نەخۆشییەوە، هەرچییەکەوە، بزان چەنێ خەڵک بە ئیحترامەوە چاویان لێ دەکەن، بەڵام بۆ خەڵکی عادی دیکە مومکینە دەوروبەرەکەی و ئەوانە بێت. بۆیە ئەمڕۆکە پڕ جۆش و خرۆشترین مەراسمەکان، پڕ جۆش و خرۆشترین ڕێزگرتنەکان لەو کەسانە ناگیرێ کە لە زۆر جێگایە پووڵیان هەیە و دەوڵەمەندن و خەڵک قەرزارە پێیان یا هەرچیەک دەبێ بچن و چاویان بە ناوچاوی نەوە و نەتیجەکانی و ئەولادەکانی بکەوێ، بەڵکو بوو لەو کەسانە دەگیرێت کە لە واقعدا فیداکاریان بۆ جونبشە کردووە، کوڕ و کچیان لەدەستداوە، دایک و بابیان، برا و خوشکیان، خەڵک ڕێز لەوانە دەگرێ. ئەمە سەرمایەکی گەورەی ئینسانییە، سەرمایەکی گەورەی ئیجتماعی و خەباتکارانە و موبارزاتییە کە جونبشی کوردستان هەر لە ساڵەکانی 58ەوە تا ئێستە بەدەستی هێناوە. بۆیە کانێک کاک ئەمجەد و دادە موژگان و سەدان بنەماڵەی تر لە بۆکان و کامیارانەوە هەتا دەچێتەوە شوێنەکانی دیکە کە عەزیزانیان لەو خەباتەدا لەدەستداوە، ئەوانە خۆشەویستی خەڵکن، ئەوانە گلێنەی چاوی ئەو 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 شۆڕشەن و ڕێزیان لێ دەگیرێت. و ئەو ئەو حەرەکەتانەیش کە دەکرێت، دایکانی شۆڕش، دایکانی بزووتنەوەی ژینا، دایکانی خاوەران، دایکانی گیانبەختکردووانی ئیعدامەکانی ساڵی 60 و ساڵی 67، ئەمانە ئەو کەسانەن کە تاجی سەری ئەو خەڵکەن، خۆشەویستی ئەو خەڵکەن و ئەوانە خۆیان ئەمڕۆ کە بوون بە ڕاهێڵەیەک، بوون بە شەبەکەهایەکی یەکگرتوویی لە ناو کۆمەڵگای کوردستان و ئێرانە کە ئەوان بەو ئاستەی کە حزوریان هەیە خەڵکی دیکە لە دەوری خۆیان کۆ دەکەنەوە. بۆیە کانێ بەشێکی ئەوەیە کە جمهوری ئیسلامی لەوان دەترسێ، ئەوان لە واقعدا ئەو شاهەنگەن کە لە ناو بینەکەدان کە هەنگەکانی دیکە بە دەوریانەوە کۆ دەبێتەوە. لیان دەترسن، وەحشەتیان هەیە لێیان. بۆیەکانی ئەو حەسری خانەگی کەسانی ئاوایش لە واقعدا ترس و خۆف لە مەحبوبیەتیان، لە مەقبولیەتیان، لە خۆشەویستیان و لەو ئیعتبارە ئیجتماعیەیە کە ئەڵبەتە بەداخەوە بە خوێن بەدەست هاتووە، بەڵام بە خۆڕاگری خۆشیان بەدەست هاتووە. خۆشیان خۆڕاگرن. وەختێ لە ساڵڕۆژی جگەرگۆشەکانیانە پەیام دەدەن، وەختێ داوا لە خەڵک دەکەن کە ئێ حەقی خۆمانە بچینە سەر گۆڕی ڕۆڵەکەمان و یادی لێ بکەینەوە و دەستەگوڵی لێ دابنێین، ئەوە پەیامێکی بە یەک مەعنا پەیامی یەکگرتووییە، پەیامی درێژەی ڕێگای ڕۆڵەکانیان. بۆیە جمهوری ئیسلامی لەوانە دەترسێ و ئەو ئاوا پەلەقاژێ دەکا و وتم تەئسیری حەرەکەتەکەی ئەمڕۆمان دەبێ لە ڕەفتارەکانی دوژمنەکەمانەوە ببینینەوە کە ئەوەی کێ لە نموونەکانیەتی. بەڵێ زۆر سپاس کاک حەسەن. پەیامتان ڕوو بە خەڵکی کوردستان کە جارێکی تر جواوی ئەرێنیان بەم بانگەوازەدا چییە؟ پەیامی من پەیامی کۆمەڵەیە. کومیتەی ناوەندی کۆمەڵە هەر ئەم ئێوارەیە ڕاگەیاندنێکی داوە، لەو ڕاگەیاندنەیە پیرۆزبایی لە خەڵکی کوردستان کردووە، قەدرشناسی لە هەمووی ئەو کەسانە کردووە کە بە هەر نەوعێک توانیویانە لە بە سەرەنجام گەیاندنی ئەو مانگرتنە، ڕێکخستنی ئەو مانگرتنە، ماندووبوون بۆ ئەو مانگرتنە و هەروەها بەشداریکردن لەو مانگرتنە بەشداریان کردووە، قەدردانیمان لێکردوون، سپاسگوزاریانین و زیندووبوونی شۆڕش لە واقعدا زیندووبوونی ئەو حەرەکەتەی ئەوانە. لە پەیامەکەدا هاتووە ئەم حەرەکەتە حەرەکەتێکی سیاسییە، حەرەکەتێکی یەکگرتووانەی سیاسی و ئیجتماعی و موبارزاتییە و ستایشی ئەو کەسانە کراوە کە لە مانگرتنەکەیا بەشدار بوون و لە عەینی حاڵیشا باسی بەشێک لە دەسکەوتەکانیشی کراوە کە بەشێکی لە قسەوباسەکانی پێشوودا من عەرزم کردن و نامەوێت سەری بینەرانی بەوە پێوە بێشێنم جارێکی دیکە. بۆیە باس کراوە کە ئەمە وەکو لاپەڕەیەکی زێڕین لە مێژووی خەباتی خەڵکی کوردستانە دەمێنێتەوە دەچێتەوە دەچوە چوە ناو تاریخ و ئەمە تەوازنی هێز کە زۆر زۆر گرینگە لە هەر خەبات و مبارزەیەکە لە بینی کۆمەڵانی خەڵکی کوردستان و لەگەڵ جمهوری ئیسلامی تەرازووی هێز بەلایەنی خەڵک و قورستر دەکا و بەلایەنی جمهوری ئیسلامیدا سووکتری دەکات. جمهوری ئیسلامی دەبێت بیر لە ڕێکارهای دیکە بکاتەوە و دەزانێت کە شۆڕشی کوردستان تەسلیم نابێت. سەرکوت و خەفەقان و دیکتاتۆری و زیندان و کوشتنی ئەویش ڕێگاچارە نییە. خەڵکی کوردستان کۆماری ئیسلامی بێگانە دەزانن لە خۆیان. هەم لە بواری چەوسانەوەی نەتەوایەتی، هەم لە بواری چەوسانەوەی چینایەتی، هەم لە بواری تەنانەت هەڵاواردنی ئایینی، ئەو خەڵکە جمهوری ئیسلامی لە خۆی نازانێت. کۆمەڵێکی زۆر کەمی لێ دەرکەی کە نانیان لە سفرەی جمهوری ئیسلامیدایە و لە ناو خەڵکا بێزلێکراون، خەڵک بە چاوی سووک چاویان لێکا، وەک خۆفرۆش چاویان لێکا، باقی ئەو خەڵکەی دیکە لە واقعدا خۆیان ئامادە دەکەن بۆ ڕۆژی ئازادی، بۆ ڕۆژی سەربەستی. بۆیە ئەم حەرەکەتەیش لەلایەن کۆمەڵەوە قەدردانی لێکراوە و پەیامی ئێمە ئەوەیە بازەمیش هەر لەو ڕاگەیاندنە داهاتووە بە یەکگرتوویی خەڵکی کوردستان بمێنێتەوە و ئەو یەکگرتوویە بە تەئکید دەستەبەری سەرکەوتن و دواڕۆژێکی ڕۆشن دەکات و هەروەها وتراوە کە شۆڕشی ژینا درێژەی هەیە لە ئاستی جۆراوجۆریدا، لە شوێنی جۆراوجۆردا، لە مەکان و جێگای جۆراوجۆردا، لە ڕۆژهای دیکەدا ئەم شۆڕشە دەبێت بە هەر شکڵێکی مومکین کە بۆمان هەیە ئیدامەی بدەین و لە عەینی حاڵیشدا جارێکی دیکە بە جمهوری ئیسلامی نیشان درا کە حیزبی سیاسی پەلوپۆ نییە، حیزبی سیاسی ڕیشەیە. ڕەگ و ڕیشەی ئێمە لە ناو دڵی ئەو خەڵکەدا و لە ناو خاکی کوردستاندایە. ئێمە حیزبی بێگانە لە دەرەوەی مەرزەکان نین. ئێمە حیزبی هەڵقوڵاوی ئەو شۆڕشەین کە ساڵهای ساڵیشە زەحمەت دەکێشین بۆ ئەو شۆڕشە لە بەرەو پێشهێنانیدا، لە فیداکاریدا، لەو هەموو گیانبازییە و لە 3-4 هەزار گیانبەختکردوو کە کۆمەڵە بە تەنیا داوێتی بۆ بە سەرەنجام گەیاندنی ئەو شۆڕشە. و من دڵنیام کە شۆڕشی ژینا سەردەکەوێت، دڵنیام کە جمهوری ئیسلامی نامێنێ. ئەگەر قەرار بوایە دیکتاتۆرەکان بمایەتن، سەدام حسین دەما، شا ڕژیمی پێشووی شا دەما، دیکتاتۆرەکانی تری مەنتەقە لە قەزافی و لە عەلی عەبدوڵا ساڵح و لە حوسنی موبارەک و لە هەمووی ئەو جنایەتکارانەی تر دەمان. بۆیە کانێت ئەوە حەقیقەتی مێژووە کە زوڵم و ستەم مەسەلێکی کوردی هەیە دەڵێ هەموو شتێک لە باریکیە دەپسێ. بەڵام ستەم و بێعەداڵەتی لە ئەستووریا دەپسێ. جمهوری ئیسلامی زیادی لە حەد لە تەمەنی خۆیشی، لە تەمەنی خۆی زۆر زۆر زیاتر عومری کردووە، تەمەنی کردووە و بە مانگەکان و ساڵەکانی ئاخری تەمەنی گەیشتووە. ئەوە هەموو حەقیقەتەکانی تا ئێستا، ئەو بوحرانانەی کە تێدایەتی، ئەو پەلەقاژەیانەی کە دەیکا، ئەو بەدبەختی و هەژاریەی کە بەسەر خەڵکی هێناوە، بە حوکمی هەمووی ئەوانە و بە حوکمی حەقیقەتی شۆڕشی ژینا، جمهوری ئیسلامی دەبێ بڕوا و ئەو ڕۆکە جارێکی دیکە کوردستان بە تێکڕا بە یەک دەنگ هاواری کرد جمهوری ئیسلامیمان ناوێ و کۆمەڵە ستایشی ئەو دەنگە هاوبەش و خۆڕاگرەی کردووە. بەڵێ کاک حەسەن زۆر سپاس کە جارێکی تر لەم بەرنامەیە بەشدار بووی. سپاس بۆ ئێوە و سڵاوی دووبارە بۆ بینەران و هەروەها سەرەخۆشی لە بنەماڵەی بەڕێزی ئەمینی لە شاری سەقز و هەموو گیانبەختکردوانی دیکەی شۆڕشی ژینا دەکەم و بە ئومێدی ئەوەی کە سەرکەوێ ئەو خەباتەمان و من دڵنیام لەوەی کە سەریش دەکەوێت. بەڵێ زۆر سپاس کاک حەسەن بۆ بەشداری جارێکی تر لە بەرنامەی ڕاستەوخۆی تەلەڤزیۆنی کۆمەڵە. بینەرانی ئازیز بەم جۆرە هاتینە کۆتایی ئەم بەرنامەیە سپاسی ئەو بەڕێزانە دەکەم کە لە تەلەڤزیۆنی کۆمەڵەوە ڤیدیۆ و وێنەیان هەناردووە کە ئامادە نەکراوە و بڵاو نەکراتەوە لێرەوە پێیان دەڵێم کە ئەو ڤیدیۆ وێنانەی کە بەدەستمان گەیشتوە حتمما لە کاتی بەڕێوەبردنی بەرنامەکانی ترمانە ئامادەی دەکەین و بڵاوی دەکەینەوە سپاسی هەموویان دەکەم لە ئاوایی حەسەناوەوە بینەرێکمان وتویەتی کە من فیلم و ئەکسمە ناردووە بۆتان حتمما بەسەر چاو ئامادەی دەکەین و بڵاویەکەینەوە هەر لێرەوە جارێکی تر سپاسی هەموو هەڵسوڕاوان و تێکۆشەرانی کۆمەڵە دەکەین کە بۆمان ئەمڕۆ ڤیدیۆ و ئەکسیان ناردووە و هەوڵی زۆریان داوە کە ئەم مانگرتنە بە سەرکەوتن بگا. جارێکی تر سپاس بۆ ئێوەی خۆشەویست. ماڵاوا. پیرۆزبایی بە بۆنەی سەرکەوتنێکی گەورە. پەیامی کومیتەی ناوەندی کۆمەڵە بە بۆنەی بەڕێوەچوونی سەرکەوتووانەی مانگرتنی گشتی لە کوردستان. کۆمەڵانی خەڵکی کوردستان. ئەمڕۆ یەکشەممە 25 ی مانگی خەرمانان لە ساڵیادی دەستپێکی شۆڕشی ژن ژیان ئازادیدا لاپەڕەیەکی پڕشنگداری دیکەتان بە مێژووی خەباتی هاوچەرخی کۆمەڵگای کوردستان زیاد کرد. بانگەوازی مانگرتنی گشتی بۆ ڕێزگرتن لە یادی ئەو شۆڕشەی کە دوو ساڵ لەمەوبەر لە کاتی ئەسپەردەکردنی ژینای ئازیزدا بە هێممەتی ژنان و پیاوانی ئازادیخواز لە کوردستانی سەربەرزەوە چەخماخەکەی لێدرا، وڵامێکی لێبڕاوانەی وەرگرتەوە. لە ماوەی دە ڕۆژی ڕابردوودا کە لە ساڵیادی شۆڕشی ژینا نزیک دەبووینەوە، ڕژیمی کۆماری ئیسلامی هەرچی لە توانایدا بوو بۆ پێشگرتن لە بەڕێوەچوونی مانگرتن و ڕێوڕەسمەکانی یادی گیانبەختکردووانی شۆڕشی ژینا بەکاری هێنا. بە دەستبەسەرکردنی دەیان کەس لە هەڵسووڕاوانی ناسراوی مەدەنی کە پێی وابوو ڕەنگە دەوریان هەبێ لە بەڕێوەبردنی ئەم مانگرتنەدا، بە میلیتاریزەکردنی شارەکانی کوردستان بە هەڕەشە و ترساندن، بە بەڕێوەبردنی بۆنەی فریوکارانە بە تایبەت لە شاری سنە، پێشگرتن لە ئامادەبوونی خەڵک لەسەر گڵکۆی گیانبەختکردووان و بە تایبەت بۆ سەر گڵکۆی ژینا لە ئارامستانی ئایچی ڕێگا سەرەکییەکانیان داخست، ئاوی بەنداوی چراغوەیسیان بەرداوە بۆ ئەوەی ئەو ڕێگا لاوەکیانەی کە دەچنەوە ئارامستانی ئایچی دابخەن. ئەمە جارێکی تر بە ڕوونی نیشانی ئەدات کە جەماوەری خەڵک هێز و توانایی لە بن نەهاتووی خۆیان لە سیما و کرداری دوژمنیشدا دەتوانن ببینن. بەم بۆنەوە پیرۆزبایی گەرمی خۆمان پێشکەش بە جەماوەری شۆڕشگێڕی کوردستان دەکەین کە ئەم ئەزموونە مێژوویەیان بە سەرکەوتن گەیاند. ماندوونەبوونی بە سەرجەم هاوڕێیانی کۆمەڵە لە ناوخۆی وڵات و هاوڕێیانی بەشی هەواڵ و ڕاگەیاندن و تەلەفزیۆنی کۆمەڵە و تۆڕە کۆمەڵایەتییەکان دەکەین کە لە ماوەی سێ ڕۆژی ڕابردوودا بەو پەڕی جۆش و خرۆش و ماندوویی نەناسی و بێ وچان هەموو کاتەکانی خۆیان خستە خزمەت سەرکەوتنی ئەم مانگرتنە گشتییە شکۆدارە وا دەستیان بە گەرمی دەگوشین. هەروەها ڕێز و پێزانینی خۆمان ئاراستەی سەرجەم ئەو کەس و لایەنانە سیاسی و مەدەنی و کۆمەڵایەتیانە دەکەین کە شانازی بەشداریکردن لە ڕێکخستن و بەسەرکەوتن گەیاندنی ئەم مانگرتنەیان هەبووە. پەیامی سیاسی ئەم مانگرتنە گشتیە ڕوون و ئاشکرایە. شۆڕشی ژن ژیان ئازادی بەردەوامە و خەڵکی زۆرلێکراو و بێبەش ورە و ئیرادەیان بۆ سەرکەوتن بەرزە. ئێمە دەزانین کە تا گەیشتن بە سەرکەوتنێکی چارەنووسساز، هێشتا ڕێگایەکی پڕ هەوراز و نشێوی زۆرمان لە پێشدایە کە دەبێت هەنگاو بە هەنگاو هەموو هێز و توانایی خۆمان بخەینە گەڕ بۆ تێپەڕاندنی ئەو مەودایە. سەرکەوتنی مانگرتنی 25 ی خەرمانانی 1403 هەنگاوێکی پتەو بوو بەو ئاراستەیەدا. مانگرتنی سیاسی گشتی سوننەتێکی جێکەوتووە لە کۆمەڵگای کوردستاندا. ئەمجارەش خەڵک هێزی یەکگرتووانەی خۆیان لەم شێوازەی ناڕەزایەتی دەربڕینی سیاسیەدا ئەزموون کرد. بەم حاڵەوە ئێمە هێشتا لە ڕێگای گەیشتن بە سەرکەوتنی کۆتایی هێندێک قۆناغمان لەبەردەمدایە کە دەبێ بە ژیریی سیاسی و بە هەمان ئیرادە و ڕۆحیەی خەباتکارانەی تا ئێستا خۆمان بۆ تێپەڕکردنیان ئامادە بکەین. مانگرتنی گشتی کاریگەربوونی خۆی لە بەرامبەر کۆماری ئیسلامیدا بۆ زەمینگیرکردنی هێزە سەرکوتگەرەکان نیشان داوە. خەڵکی کوردستان بە گرتنەبەری ئەم شێوازەی خەباتی جەماوەری تا ئێستا چەندین جار هێزە سەرکوتگەرەکانیان لە بەرامبەر ئیرادەی یەکگرتووانەی خۆیاندا بە چۆکدا هێناوە. ئەم مانگرتنە جارێکی تر سیمای جەماوەری بوون و کۆمەڵایەتی بوونی ئەم ئاخێزەی ئێستای دژ بە ڕژیمی ئیسلامی و بۆ دامەزراندنی داهاتوویەکی باشتر بە ڕوونی بە خەڵکی دنیا نیشان دا. سەرکەوتنی ئەم مانگرتنە لە هەمانکاتدا پەیامێکیش بوو بۆ ئەو لایەنانەی دەرەوە کە ڕادەی پشتیوانی کۆمەڵانی خەڵکی کوردستان لە کۆمەڵە و حیزبە سیاسییەکانی چالاک لە کوردستان بە کەم دەگرن و ئەو ڕاستییە لە بیر دەبەنەوە کە مێژوو لە گەڵ خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە. مانگرتنی گشتی ئەمڕۆ 25 ی مانگی خەرمانان یەکێکە لە مەیدانەکانی دروستکردنی ئەو مێژووە. دەستی هەموو تێکۆشەران و هەڵسوڕاوان و جەماوەری خەڵکی یەکگرتوو کە ئەم سەرکەوتنەیان مسەوەگەر کرد بە گەرمی دەگوشین و سڵاو دەنێرین بۆ یاد و بیرەوەری سەرجەم گیانبەختکردووانی شۆڕشی ژن ژیان ئازادی. بژی بزوتنەوەی شۆڕشگێڕانەی خەڵکی کوردستان. کومیتەی ناوەندی کۆمەڵە، ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمۆنیستی ئێران، 25 ی خەرمانانی 1403 ی هەتاوی.